انجمنی پارێزگای کەرکووک میوانداری فەرهاد تالەبانی بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی کرد و ئامادەکاریەکانی هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانیان تاوتوێ کرد. فەرهاد تالەبانی ڕایگەیاند ڕۆژی سی کانونی دووەم تاکو 28 شوباتی 2014 ناوەندەکانی تۆماری ئەلکترۆنی بەڕووی دەنگدەراندا دەکرێنەوە بە مەبەستی پێدانی کارتی زیرەک بە دەنگدەران. هەروەک ئەنجومەنی پارێزگای کەرکووک با پێویستی زانی دەنگدەران سەردانیەوە بنکانە بکەن بۆم سۆگەرکردنی بەشداری کردنیان لە پرۆسەی دەنگداندا. با مەبەستی لە نزیکەوە با ئاگابوون لە دوا ئامادەکارەکانی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران کە بڕیارە لە 30/4/2014 ئەنجام بدرێت، ئەنجومەنی پارێزگای کەرکووک میوانداری فەرهاد تالەبانی بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کردو باز لە دوا گۆڕانکاری و ئامادەکارەکان کران. لە لێدوانێکشدا فەرهاد تالەبانی ڕایگەیاند لە ئایندەیەکی نزیکدا کارتی زیرەک دەگاتە دەستیان و لە ڕێگەی بنکەکانیانەوە بەسەر هاوڵاتیاندا دابەشی دەکەن. وتیشی هەر کەسێک لە ڕۆژی دەنگداندا ئەو کارتەی پێنەبێت ئەوە ناتوانێت بەشداری پرۆسەکە بکات. لەم ڕۆژانەی داهاتووە پیتاقەی ناخە بگاتە هەموو شارەکانی عێراق و کۆمیسیۆن بۆ دابەشکردنی بەسەر هاوڵاتیانە و بۆ ڕوونکردنەوەی ئالێتی دابەشکردنی ئەم پیتاقانە و گرنگی ئەم پیتاقەیە ڕۆژی دەنگدان کە هاوڵاتی پێبێت، چونکە ئێمە وەکو کۆمیسیۆن ئەعتماد دەکەین لەسەر ئەو پیتاقەیە، چونکە هەموو زانیارییەکی هاوڵاتیانی تایە کە لەکوێ دەنگدەدات ڕۆژی دەنگدانەکەی محەتەکەی کە بۆی دیاری کراوە مەرکەزی اختراعەکەی ناوی ئەو مەدرسەی کەمە مەرکەزی اختراعیە بۆ ئەوەی هاوڵاتی چاش نەمێنێ و بتوانێت ڕووبکاتە چی شوێنێک. ئەم پیتاقەی ناخە بە هەموو زانیارییەکی تایە، تەنها ئەوە نەبێت بەسمە وەرنەگیراوە جارێک، هەروەها ڕەسمیشی وەرنەگیراوە. لەبەرەوە کۆمیسیۆن هەڵسێ بە کردنەوەی بنکەکانمان کە کراوەشە ئێستاکە بۆ تازەکردن نەوەی سجالی تۆماری دەنگدەران بە شێوەی تەسجیلی بایۆمەتری پێدەڵێن. بڕیارە ڕۆژی 30/1/2014 ناوەندەکانی تۆماری ئەلکترۆنی بەڕووی دەنگدەران بکرێتەوە بە مەبەستی پێدانی کارتی زیرەکی ئەلکترۆنی بەو کەسانەی مافی دەنگدانیان هەیە. ئەنجومەنی پارێزگاش بە پێویستی دەزانێت سەرجەم دەنگدەران سەردانی ئەو بنکانە بکەن بۆ ئەوەی بەشداریکردنیان لەو پرۆسەیە مسۆگەر بێت. لە پانزەیەکەوە لەلایەن مەتاڕاتەوە دەست پێ ئەکەن بە وەرگرتنی ئەو سمارت کارتە کە دەگات لەلایەنێکی شەریکێکی ئیسپانیەوە پێشتر طبع کراوە و کاری پێکراوە و دواتریش لەگەڵ کۆبوونی موادی غذائیە دابەش ئەکرێتن بەسەر هاوڵاتیان. و پێشم وایە هەر کەسێک نەچێت ئەو وەرەقەیە وەرنەگرێت یاخود ئەو سمارت کارتە وەرنەگرێتن کە شتە شەخسیەکانی هەر دەنگدەرێکی تێدایە بۆینی ئەو کەسە دەنگدەدات. لەبەرەوە ئێمە تکاون وایە لە هەموو هاوڵاتیان بچنە سەر سندوق کانی دەنگدان و کار بکەن بۆی ئەو سمارت کارتەش وەربگرن لە ڕێگەی مفەوەزیەوە. ژمارەی دەنگدەران لە پارێزگای کەرکووک 872221 کەسە و تەنها لە 134 هاوڵاتیانیش بە مەبەستی دڵنیابوون لە ناوەکانیان سەردانی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانیان کردووە. بۆیە ئەنجومەنی پارێزگا تاکیدی کردەوە ئەگەر بە هەمان ڕێژە هاوڵاتیان سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنی کارتی زیرەک، ئەوە ڕێژەیەکی زۆری دەنگەکان دەفەوتێن، چونکە لەم هەڵبژاردنەدا پشت بەو کارتانە دەبەسرێت. هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. لێژنەیەک بە نوێنەرایەتی حیزبە کوردستانیەکانی کەرکووک سەردانی لقی کەرکووکی پارتی دیموکراتی